Guten Abend zusammen. Es ist 19:50 Uhr oder kurz vor 20 Uhr oder 10 vor 20 Uhr oder 7:50 Uhr Abend. Slava Rani Khoshevist, Katschmer, Nozdo Panjahulaka, Bakati Auman. Joadarem Leherschöneken, Tendrustu Delchoshben. Haurian Lewanei Chuarin, Bashi Pench. Lewanei Peshu, Güebisti. Bevorin. Güebisti Dialoge buin, se Dialog buburen, korrekt machest. Esle Übung C, üben Sie den Dialog. Es habe Tekalai Pejavin, au Rostakani, Uxakan, kerle Dialog, jek, jöman lebu. Pejavin betekalai, emma berechib hin. ئێستا گوێلەیە گرینەوە لەگەڵ گوێگرتنەکەیان ڕێکیانەخین. ئەینووسینەوە جارێکی تر. 9. من ژمارەیان لێ ئێم، ئێوە ئەبێ بینووسنەوە خۆشەویستان. Kommst du mit? Dialog 1. Minakova? Olga? Ja. Hallo Olga, hier spricht Peter. Hallo Peter. Olga, am Donnerstag spielt Tokstok. Hast du Zeit? Tokstok? Das ist ja super. Kommst du mit? Ja, klar. Was kostet die Karte? Ich lade dich ein. Danach gehen wir tanzen in die Havanna Bar. Da spielt so eine. ڕێکمارخست بگورن ئەمە لە ژمارەیەک و تان نوێی تایە لە جیاتی دە ژمارەیەکی نووسی لێتان تێک نەچێ ئەو ژمارە دێە ئەخی ڕستە باشە خۆشەویستان ئەمە یوبونگ ئەوەی لێرەیە کە بۆتان باس کەم یا کلا واتە بێگومان بێگومان کاتێک ئەڵێ یا کلا واتە زۆر زۆر بە دڵنیایەوە ئەتەوێ ئەو کارە ئەنجام بیت یاخود بەشداری بکەیت یاخود زۆر بە دڵنیایە و ڕەزامەندی بەو پێشنیارە هیە شپریشت پیتەر کاتێک کەسێک تەلەفۆن ئەکات لە وڵاتی ئەڵمانیا کەس ئەو کەسێ وەڵامەیاتەوە ناوی ئەگەر ژمارەکە نەناسێت هاوڕێی نەبێ نەیناسێت ژمارەکەی لەلای خۆی سیڤ نەکردبێت ناوی خۆی ئەڵێت میناکۆڤا نازناوی فامیلی نامەی ئۆلگا میناکۆڤا وەڵامی دایەوەتی میناکۆڤا ئەو کەسەی تەلەفۆنی کرد دیارە دڵنیا نەبوو لە ناوەکەی باش تێنەگەیشت یاخود پێی وت ئۆلگا ناوی بچووکی وت وتی یا ئەینجا وتی هەلو ئۆلگا هیە شپریشت پیتەر ئەمە هاوڕێن بەڵام لەوە چێ پیتەر فامیلی ناوەی ئۆلگا نەزانێ بۆیە دڵنیا نەبوو پرسیاری کرد ئۆلگا کە وتی یا ئەینجا وتی هەلو ئۆلگا هیە شپریشت پیتەر خۆی ناسان پیتەر بۆیە خۆ ناساندن یاخود لە کاتی وەڵامدانەوە ناوی فامیلی نامەی خۆمان بڵێین ئەوە ئەبێت بە پەیوەندیەکی تەلەفۆنی فەرمی ئۆکێ هاست دوو سایت هاست دوو سایت واتە کاتت هەیە هاست دوو سایت خۆشەویستان هەوڵ بەن ئەم ڕستانە لەبەر کەن ئەمانە زۆر بەکارێت لە ژیانی ڕۆژانەیە هەستو سایت ئۆکەی ئەمانە لابین دێ
machen Sie Verabredungen. Was machen? Amerika Peter Peschniari Kirba Olga Elga Olga Kobolikert, aber Verabredungen pielen. Bonmona Peter, erste Bekasse Hitler, alle, ich bin für Donnerstag oder ich bin am Donnerstag mit Olga verabredet. Kate Kasse Persiari Lebka. Roji Penshama Chiake. Peter Ale, ich bin mit Olga am Donnerstag verabredet. Warte. Ciao, man beek, akkewit. No gut treffen. Wer beek man her, banavi treffen. Warte. Ciao, piekoten. کسی ببینی نک چاو پی کوتنی انترویو بلکو کسی ملاقات که کسی سردانی کسی بکی چاوت با کسی بکی فعاب غیدن واتا رب کهوی لگل کسی که برنامه پی کودانین که کاریک انجام بن پیکو برون بو سینما، پیکو برون بو پارک، رستوران. باشه خوشویستان، او جیعوازیه که ایتی. بلام تخیفن بو چاوی پیکو هروه با اصایی، لوت مرجنی برنامه که دیاری کرایان هبه. اوکی، امانش زور گرنگه بیل برکرین. برمونت با چندانه کیان راهنان تان بو انجام بم. بول نمن تلفونم کردو با کسی که لیه پرسم هستو مورگن دوای سلاو کردنو امانه هستو مورگن میتاک اوم دغایت سین او سایت هستو مورگن میتاک um 13 Uhr Zeit sein la wala ma la chi ja klar bale beguman katam haya vielleicht wat la wana khosh isan vielleicht Vielleicht. Wo steht der Mann her? Es kann sein. Bawatai du war Lawanea. Balam Bakar Berdini Giawaza. Awoku Yek Bakar Diet Tanha. Awe Giawazi. گر بیکن با کردی اسکان زین واتا لوانه آوابه اسکان زین بلان فیلایش واتای لوانه اید با تواواتی اسکان زین اکری لوچه وابه باشه خوششیستم بلان وشه تریش منظوره بلان لعاستی آئینسا اما نم ام دوانه من هیا Leider nein. La wala mauka sabam nale. Ich habe leider am Donnerstag keine Zeit. Atuani, ich habe leider am Donnerstag leider haben wir geschrieben keine Zeit. Sorry, ich muss das Licht anmachen. Ich habe das Licht angemacht. Warte, mein Glöpfer kommt da hier sein. Ich habe leider am Donnerstag keine Zeit. Ja, gut, bei Kurti alle. Leider
Nein, bei da hau nachher. Ich denke, du das sehr auch an dir kannst, bei Kurti Qsa akan, bei Kurti Eberna auch an dir kannst, bei Rostakan alleine auch jari kitter. Was ist auch schon gesagt? Aber bo basi Svenjev kein, hast du morgen, Mittag, Nioro, Abend, Ewara, Nachmittag, Vormittag, aber eine Machwendur. Ege bo Rojakan, hast du am Freitag, am Samstag, am Sonntag, am Bakariet, Hoshe ist dann. Am Bakariet bo Rojakan, لگل کاتکانی روشکان وکود نیورو پیش نیورو با باو شوه با کات ساید بکاریت باشه خوشویستم لیره شبا دانه ده کامستو مورگن یا خود ام فرایتاگ میت میت کامن واته دی لگلم لگل کسی که روشتن ابیت میت کومن کومن وات هاتن میت لگل هاتن با امنا من ایسا پرسیاره کم با کامی هاو جیرین این سکینو من تلفونم کردو با هاو ریکم هلو شتیفان هاس دو مور با هاس دو ام Samstag Abend bei kommen bu amayan beburen Hallo Stefan, kommst du am Samstag Abend ins Kino um 18 Uhr mit Slau Stefan Legal Dei Roji Shama Ewara Bo Cinema Kajmer Hajde Legalm Basha Khoshoysan La Kurdisha Hamana لگلم دیت شتیفان ولامم ایاتو نین داتسو هاب ایش کاینت سای داتسو واتا بو اوا داتسو نین لایده بام لایده کی پیز اضافه کن داتسو habe keine Zeit. Aber jum walame ki sade ka atwanin walam bino ya khod atwane bole nein leider ya khod bole ich schaffe das leider nicht schaffen wata bitste bitwani anjami bi خوش ایسان وربی شافن اتوانن لسایتی ورب فورمن سیری کن همو زانیار یکانی ورگرن لبر کمی کات چون که برواب کن خوش ایسان من گر همو شیکتان بو شیب کموا بسالی که تر ام کتیبه تواو نابید بویا و باشتره اوی لکتیبه که آیا او پری هولم ایم که بو تان روند کموا این دن تسو وات بخشه اجلان خوش ایستن ارتیکلی در کاتک این وات بو کاتک این بیت این در اکاد با دن نومیناتیف اکاد با اکوزاتیف جاریشتا نگیشتونی توانه اوکی اوم وی فیل او بولن شتیفان علی گیرنه لیره ها شتیفان با چونکه اگاره علی
Ja, gerne. Ich komme mit. Eja per se. Wie viel Uhr bitte? Mein PLM. Der Film beginnt machen du 18:10 Uhr. Um 18:10 Uhr. Ja, gut, etwa ein Problem. Der Film fängt. Ne, aber nicht an alles, ne, komm, am Erwas leben. Der Film beginnt um 18 Uhr. Lass uns kurz vor 18 Uhr vor dem Kino treffen. Pemut Flimaket beginnt. Kajmer hajdo da khulak. Das Pika. Lass uns warte Behela. Behela uns. Uns warte Emma. Homan. Lass uns kurz vor 18 Behela. Homan Chaman Bayek Bukewe. Kurz Pesh Hajda. Vor dem Kino. Pesh Le Pesh Cinema. Vor. هر شتێک ناوێک لە دوای خۆی بێ ئیکا بە داتیف لە داتیف و داس کینۆ ئەبێ بە دێم کینۆ. ئۆکێ، ئەمە ڕاهێنانە خۆشەویستان دائیم ئاگادار بن لە کتێبەکە. ئەمانەی کە ئاوا ڕەنگەکەی جیاوازە لە چوار لە ئەم ئایا دایناوە زۆر زۆر گرنگن. واتە ئەوە ئەم هەموو ڕوونکردنەوانە و ئەم هەموو ڕاهێنانانەمان ئێمە لێرەیە حەل کردووە بۆ ئەوەیە کە ئالەمە تێبگەین کە کاتێ بزانین چی لە پشتی ئەم ڕستانەوەی خۆشەویستان، چونکە ئەگەر هەر یەکسەر ڕاستەوخۆ ئەمانەمان باتێ بەبێ ئەم تۆمارە دەنگی و بەبێ ئەمانە، ئێمە تەنها لەبەری ئەکەی نازانین مەسەلەکە چییە. بەڵام یەک زۆر بە جوانی پێمان ئەڵێ کاتێک من بە شتێفانم وتووە بەیانی لەگەڵ مادەی بۆ سینەما، من ئالێرەیا شتێکم بینیوە لەبارەی سینەماوە، بۆیە ئەو بڕیارم ماوە بەیانی بڕۆم بۆ سینەما. ئەوەتە لە شوێنێکی ترا هەمان بوو دوو فلیم لێرە بوو یان لە سەروتر بوو دوو فلیم ئیشی ئەکرد ئالێرەیا بوو. باشە خۆشەویستان. ئەمە لەبەر ئەم شتانە خەڵک ئەم شتانە ئێوێ ئەنجام بات بۆیە ئەم جۆرە گفتوگۆیانە دروست ئەبێت. ئۆکەی، لێریا بە تۆماری دەنگی بە وێنە دیسان بە نووسین بە هەموو شێوەیەک پێیاوین بەڕاستی بۆ فێربوون و بۆ تێگەیشتن لەمانە بەسە کیفایەتە. ئۆکەی، دوێچ فەشتێن. Übung Nummer 10. Das Handy. A. Sehen Sie die Bilder an. Ansehen. Peter Basmann kardua. Alle Tamashai wiena kamken. Chen wiena man her. Jek. Du. Am abe sebe jmari le neawa. Bale o se. Chuar pien. Shesh. شش یونه من هی خوش ویستم زین الی چی بکن ویلش بیلد پاسن تسو تکس A و ویلش تسو تکس B.
دو تکست من هەیە A لەگەڵ B ئەبێ بیانخوێنینەوە بزانین کامێنە welcher Bilder passen zu Text A und welche zu Text B. واتە لەم شە شوێنەیە سیانی بۆ تێکستی A ئەبێت سیانی بۆ B. اوکی، ئێستا ئەیخوێنینەوە ئەمە لوکاس بوشە ئینفۆرماتیکە کاری ئایتی ئەکات بڵێین ئەندازیار نییە لەگەڵ کۆمپیوتەرە ئینفۆرماتیکە واتە کەسێک کاری کۆمپیوتەر ئەنجامەیە ئەمە ناونیشانەکێتی اوکی با دەست پێ بکەین A دی ئاغبایتسڤۆخە فۆن لوکاس بوشە وابزان پێشتر بە هەڵە وتم لوکاس بوشە ناوەکەی نازناوەکەیتی خۆشویستە من بە شتێکی تر تێگەیشتم اوکی نمە ئاینس فۆن مۆنتاگ بیس فرایتاگ لە دووشەمە تاوەکو هەینی کلین گێلت داس هێندی کلین گێل واتە زەنگ لێ ئەدات داس هێندی فۆن لوکاس بوشە زێن ناخ زیبن ڕۆژانی دووشەمە تاوەکو هەینی مۆبایلەکەی لوکاس زەنگ لێ ئەدات زێن ناخ زیبن دەردەقە دوای حەوت واتە حەوت و دەردەقە ئێماخ داس رادیۆ ئان ئونگێت دووشن رادیۆکە پێ ئەکات و ئەچێت بۆ دووشگرتن وابزانین کام یەک لەم وێنانە ئەبێت وێنەی ژمارە یەک رادیۆکەی هەڵکردووە و ڕۆشتووەتە خۆی بشوات ئۆمفیەتل فۆ ئاخت گێت ئێە ئیندی بێکەغای ئەندێ ئێکە ئۆمفیەتل فۆ ئاخت چارەکێ پێش هەشت ئەچێ بۆ بێکەغای واتە نانواخانە ئەندێ ئێکە ئێکە واتە سوچ واتە لەسەر سوچ ئەندێ ئێکە واتە لەسەر سوچەکە خۆشویستان ئێتخین کافێ ئیست ئاین بغۆتشن قاوە ئەخواتەوە ئیست ئاین بغۆتشن بغۆتشن خۆشەویستان جیاوازی بغۆت لەگەڵ بغۆت شن بغۆت ئەبێت بە نان بغۆتشن ئەبێت بەو نانە بچووکە خڕەکان کە ساندویجی پێ دروستەکرێ بەڵام بغۆت ئەوەیە کە ئەیبرن بە قاشقاش ئەیبرن یاخود وەکو نانی لای خۆمان ئوندلیس دیت سایتۆنگ و ڕۆژنامە ئاخوێنێتەوە زانین هیچی وامان هەیە کە بەو وێنەیەکی وامان هەیە نەخێر لە شەش وێنەکەی وێنەیەکمان نییە بۆ ئەوە Viertel nach acht kommt der Bus. Charek ek duai hasht Busakei det. Bus Nummer 54. Und Lukas fährt zur Firma. Lukas arwat zur Firma. Firma wata kompania hoshevistan. Firma دی فیرما یا خود اونترنیمن داس اونترنیمن یا خود بتخیب هر سیکی واته کمپانیا خوشویستن ببورن دیره بتخیب دیه هەر سێکی واتە دی فیرما داس ئونتەنێمن دێ بتخیب هەر سێکی واتای کۆمپانیا ئەیات شوێنێک کە فەرمانگەی حکومی نییە بەڵام ئارتیکلەکانیان جیاوازە باشە خۆشویستان فێت سوور فیرما بۆچی سوور چونکە سو واتە بۆ بەرەو سو د
der Firma. Abkürzung. Wann ich Peschuter Bassem kann. Abed Batschi Zur. Zu der Abed Batzur Hoschewistan. بلام کسی که بلید سودیه اون فیلمه حالا نیازوریش راسته اوم نوین او بگیند زین اغبایت اغبایت تک کاج میر نو دست پیکا روژی کاری روژی کار کردنکی زین اغبایت تک فون دغایت سین او افزانی وینه که یوا من هیا نخیر نیمانه فون 13 اوه بیس 13 اوه 30 مخت ای می تاکس پاوزه که از شمیر 13 تاک و 13 و 30 خولک پشوی نیواروان می تاکس پاوزه ارتیکلی اوید به دی می تاکس پاوزه ایگید این دی کانتینه کانتینه واتا شوینه کنیوروان کارمندانی کمپانیا یا خود فرمانگه کن لوی نانی نیوروان خون کانتینه دن ایگیت این دی کانتینه با چی این دی چونگه ارواد هشتا نگیشت با بلام که تا کلنو کانتینه که ها الان ای ایست این در کانتینه داتیف Da arbeitet er bis 5:30. Lewe lam firmae au ishaka tawaku 5:30. Tawaku kajmer penju sikhulak. Aga dar mukhoshistan nalein 7:30. Katek 7:30 halb abeblen 5:30 5:00. Halb 13, halb 15, nautret Hoschewistan, gergüestan lebu halleja. Halb 7, warte, Sheshuniwi Ewara, kommt Lukas nach Hause, warte, bo Malowa. Macht den Fernseher an, anmachen. Nazan Peste, wer wie anmachen, man könnte be anmachen. Warte, halt kürten. Herr Woku Pesch, erst ein Minuten. Ich mache das Licht an. Warte, halt kürten, Hoschewistan. Pekürten. Einen PC anmachen. Computer, halt kein. Ein Licht an. اکوژان نوکی ابی بچی اوز ماخن اشماخا دن پیتسی اوز دن فنزی اوز وات اکوژان موا Okay. Und macht das Abendessen. Abendessen war der Chordni Eware. Macht Chordni Eware Drust Akat. Viertel nach 10. Viertel nach 10. Warte Charek Duaida. Sieht er die Nachrichten und dann geht er ins Bett. Seri Hawala kann Akat nach. Richten Hoschewistan. Nach Richt Artikel. Die Ko abe in Waregre. Die Nachrichten. Warte, Hawala kann. Und dann geht er ins Bett. Du hatte Achete Juri Hau Bett Hoschewistan. اما پیوتر بیت
اما پێوترێ بێت لە کوردیا نایەکمان بۆی نییە چونکە کورد میلەتی کورد لەسەر زەویە خەوێ بۆیە وشەیەکمان نییە گەر هەڵە نەبم سیستمی نوێنی پێڵێن بەڵام سیستم نازانم سیستم لەگەڵ ئەمەیە کوجا مەرحەبا بەڵام سیستمی نوێن کێشەمان نییە ئەڕوات این داس بێت چۆن لەسەر این دی کانتینە این داس بێت بەڵام کە چووە ناو سیستمی نوێنەکە ئێ ئێست ئیم بێت نمە زێکس فۆن مۆنتاگ بیس فرایتاگ ئیست ئێ ئەلاین لە دووشەمە تا پێنجشەمە ئەو بەتەنیایە گوناحیشە ئێزیت زاینە فخۆیندین نوە ئەم وۆخنهێندە ئەو هاوڕێکچەکەی خۆشەویستان یەکشتی زۆر گرنگتان بۆ باسکەم کە زۆر کەسی ئەجنەبی ئەو هەڵەیە ئەکات وە خەڵکی ئەڵمان بە هەڵە لێ تێگەرێ جارێک لە کولتوری ئەڵمانیاتان تۆزێ بۆ باسکەم خۆشەویستان تەقریبەن لە سا چلی ژنوپیاوی ئەڵمانی کە پێکەون کە لە پەیوەندیان پێکەوە نەک پەیوەندیەکی هاوڕێیانە بەڵکو پەیوەندیەک وەکو ژن و مێردی ئەوە لە سا چل بەپێ ئامارەکان تاقریبەن لە سا چل بە فەرمی لە دادگای باری خێزانی بەڵگەنامەی هاوسەرگیری دەرەکەن لە سا شەستەکەی تری نایکات لەبەر چی؟ لەبەرەوەی ئەمان لە کولتوری ئەمانە بۆ هەمیشە دوو کەس ژنوپیاوی پێکەوە بوون تۆزێک بە کلاسیکیە بینن ئیتر ئەمە خۆشەویستان ئەمە کولتوری ئەمانە بەڕاستی ئەوەی کە گوێ لە کولتوری ئەمانە بە یا کولتوری ئەمان ئەناسێ شتەکانی پێ باش نییە یاخود شتێک ئەوە کە شتێکی تاکە کەسیە بەڵام ئێمە باسی ئەکەین ئیترەوە کەوتۆ دەسەرەوە کەسە چی بۆ چوونێکی هەیە چی پێناسەیەکی هەیە بۆ کولتوری ئەمان ئەوە شتێکی تایبەت بە کەسەکەیە ئەمە ژیانی ئەمان و کولتوریان ئاوایە وە لەگەڵ یا ڕازین و کێشەیان نییە ئۆکەی لە سا شەستەکەی تری بەرفەرمی هاوسەرگیری ناکەن لەبەرەوەی ئەڵێن دواتر لە جیابوونەوە یا لە کۆمەڵێ گیرروگرفتی کێشەی زۆری هەیە وە بڕوایان بەوە نییە ئەگەر پێکەوە ژیانێک بەهۆی بەڵێن نامەی هاوسەرگیریەوە ببەسرێنەوە بەیەکەوە بەڵکو ئەمان لەو وای بڕوایان وایە ئەبێ لە ئینسان بە خۆشەویستی و لە یەک تێگەیشتن و لە یەکتر لێبوردن پێکەوە بژی نەک لەبەرەوەی ناچار بێت لەبەرەوەی بە فەرمی هاوسەرگیری کردووە ناچار بێت و دوای جیابوونەوەکان لە وڵاتی ئەڵمانیا زۆر قورسە بێنەوە بەردەی زۆرە ئۆکەی جۆرێکی تر کە زۆر باوە پێڵێن بێت سیونگ بێ سیونگ ببورن لێرە بێ سیونگ بێ سیونگ واتە پەیوەندیان هەیە بێکەوە ئارتیکل بەڵام کەسێک کە سەرەتامەتان بۆ باسکەم ئەمە ژنوپیاوێک پەیوەندیان هەیە پێکەوە وەکو ئەمەی لێرە ئەم باسیەکە بۆ نە کۆتایی هەفتەکان یەکترە بینن هەر کەسە و ژیانی تایبەتی خۆی هەیە لە ماڵی خۆیەتی کۆتایی هەفتە یەکە بینن پێکەوە کاتە بەنەسەر کە ئەمە زۆر باوە لە ئەوروپا لە وڵاتانی غەربی ئەمە یەکێکە لە یەکەم جۆری پەیوەندیە ئەوەی کە پێشتر باسم کرد
که هاوسرگیری کن پیوتری پر تنشافت واته هاوسرگیری خوشویستن یا خود هاوسرگیری فرمیش یا نکرو بلام لماله که پیکو اجینو منال یان هیا او پیوتری پر تنشافت واته بردوام پیکوان وکو شوازی روشالاتی ناوراست لای خومن که شو روش ام جنو پیاو پیکوان بلام بتسیونگ واته بپی کات یک ترابینن پیم خوش بو باسی کم اما با چی باس کر کات یک کسی که لالمانیا علی ماین فخوین فخوین دین واته هاوریک چکم که پیوندی لگلا هیا Mein Freundin. Ja, gut, kann mir alle mein Freund. Freund. Bewohren. Freund. Mein Freund. Warte, haure Krakam. Lesmani Kurdia bo herduragas ema allein haure, Bruder. Okay? بلام امان جیان کردو توا اگر هاوری که رگزی نیر بید فخویند اگر رگزی می بید فخویندین بچیا کاتی گوی گرتی اگاد که باسی بلین من باسی خانمیک اکم بو کسی گویم لیگری اگر پی موت ماین فخویندین ایش treffe heute meine Freundin Freundin warte ich hier hoch warte هاوریک چکم ابینم بلام اگر هاوریکم ببینم رگزی مینه که پیوتری اویش پیوتری فخویندین چون وابلم که برام برکه واته نگا که او هاوریک چی منه واته بگا تنها هاوریکی کمالایتی منه ابی بلم ایش treffe heute eine Freundin. Auge Awazaketi. Meine Freundin wata haurek checkam. Eine Freundin wata haureki kitsch abinem. Haureki kitsch. Zor aga darben. او زور زور گرنگ بی زنن بول منه اول کورسن توزیگ درنگ اگن اوی که چیت جورو ما مساقه پرسیاره که وغوم بس دو شپیت انگی کومن یا خود وغوم بس دو شپیت گی کومن با چی درن هاتوی؟ لولا ما او کسا اگر بله ابه بله اگر لگل هاوره کی کچی کمالایتی هاوره کی آسای اله ایش وار میت آینا فخویندین اگر لگل هاوره کچکه ابه ایش وار میت ماینا فخویندین او ما مستای اب ما اتوانه بزانید تی اگاد بویا ابی اگادر بین که بو شویا جاب کرد و خوشویستن اوکی فون مونتاگ بیس فرایتاگ ایس الین ایزید زین فخویندین نو ام وخن انده وخن انده واتا کتای هفته خوشویستن Wochenende.
Artikeli das Wochenende. Sie telefonieren aber jeden Abend immer um 10:30. Hamu ewarek kadjmer dauniu peko telefonaken. Er liegt im Bett. Paul akewe la system inuenakei. Sie telefonieren und dann träumt Lukas Buscher von Samira. Samira. Alle lena la system inuena telefon qseila galakau. دواتر امیت لیره تواویس خریک ابی با فلیمی هندی بس چی لیب که نبید ترجمه بکم زی تلفونی غن اون دن تخویمت لوکاس تخویمت ویر بی تخویمن وقتا خون بینین باشا telefonieren warte telefon kann pekawa träumt lukas von samira samire balam lere ba samira akhin reto wa lukas khawa bine ba samira wa zain kam wenea a wata khoyti ha diar pia ama am wenea bo grupi a abet باشه خوش ایستن احمد او بو ما به اوکی ب گستن وار آلس اندس دونه هموشتک به جوری کی تر بو اندس وات جوری کی تر وار خوش ایستن رابر دوی وی ام زاین من هه کاتک زاین دابش اکین شکسی سیم ابید به ایست بوی اگر بلین ایست ایست آلیس اندس اما باسی ایست هاکین بو من من دوائی ماوی چوما تو بو شوی نیک علیم ایست ایست آلیس اندس لو کاتیا واتی هموش تیک جوری کی ترا اوکی روژی که بسرا اچید باسی دوینه اکم که چومتو باشوه نه علم چی؟ اسوار آلس گیس تن اندس رابردوی ایست ابه بوار اسوار آلس گیس تن اندس زور بکرده لوکاس بوشا ایتسلت اوکی خوش ایستن لوکاس بوشا ایتسل ایتسل واتا خوش ایستن اگره توا گستن هات ماین هندی نیش گه کلینگل موبایلکم زنگی لی ندا اش بین هلب اخت آف گه وقت حو کاجمر حو تو نیو خبر بوموا Ich bin ins Bad gegangen. Ich ins Bad. Bad warte. Hammam. Ich habe das Radio nicht angemacht. Radio im Hallnacker. Ich habe geduscht. Homemschit. Das Wasser war kalt. Aber kassan. Sein ich wenig mein Hebo. Aber. Aber. خبری نبود تو خوتو هشتا حوتو بیست پنج دقیقه هشتا خوتو اوه یعنی خوشویستن جمعه دو اخت بنیشت سور بکه غایگی گنگن کاد جمعه هشت چون بو نانو خانه ان ده تو ور این تسیتل لسر درگاه که تسیتل واتا نوسرایه که بو امه یعنی گشلوسن وگن کانگ هایت داخل راو لبر نخوشی گشلوسن وگن کرانکهید ده بوس ور اوخ وگ بوسکه روشت بو اشا با این حال بشتونده گوارتد نیو کاد جمیر وستم چاورم کر ببورن چاورم کر اون بین
um 9:30 zur Arbeit gekommen. Kajmer no new. New Kajmer Persch da. Zur Arbeit gekommen. Rostobo ich kennen, Hatobo ich. Ich bin nicht in seinem, wenig man hebuschmare se. Niemand. Ich bin nicht in die Kantine gegangen. Netschobo Jury Kantine. Ich hatte keine Lust mehr. Taketem nebuiter. Um 4 habe ich den Computer ausgemacht. Peste Bassmanker ausmachen. Um 4 habe ich den Computer ausgemacht. Kajmer Chuar, ma besi Chuari Paschni Uruja, Computer okay. Kujan Wato. Da hat der Chef angerufen. Chef Hoshisan, Wata Chauen kann. Aukasei Kellenau, Kompaniaka, Barreo Bera. Angerufen. Le Verbi anrufen, o Hato, anrufen. Wata Telefon kerden. Bebe an rufen betanha wate bankirden bon muna daikek ba kurake ale Wir müssen essen. Immer abed nan khoin. Ruf deinen Bruder zum Essen. Bangi braket ke bonan khwarden. Ruf. Balam anrufen, wate telefon kirden. Ich rufe dich morgen um 10 Uhr an. Bayani, ich rufe dich, akkusativ khoshe isan. Ich rufe dich morgen bei Nikajmer, der telefonet boka. Agar au anem birchet, ich rufe dich morgen um 10 Uhr. Bayani Kajmer de Bank takam. Wata nae bedasa, wata chie, Bank Kajmer de Bank kirdin, yani chie, o kasa leo tena da. Ale chon bank makei, to min svene min le mali kho mam, to le mali kho tai, chon bank imnakei. An. Basha khoshu isan. بخیر بین بو آلمانیا او ام زمان اوای خوش ایسن اوکی دوچی انروفن روفن اما لیره نما خویندو امپراتیوی پیلن خوش ایسن واتا دستوردن امر که با کسی پیش دواتر ای خوینیم اوکی لکویا بوین دا hat der Chef angerufen. Da war der Levia, Lokatea. Er hatte nur eine Frage. Tanapresiarikebu. Eine Frage. Sorgringa. Bonakas Echebo Supermarket, Evestek Dosetoa. Nein Dosetoa. Presiar la Froschiarikeka. Alle. Und. Entschuldigung, warte, beburen. Ich habe eine Frage. Prisjare kam her. Hoche ist dann eine Sorgeringe. Agar be eine, ich habe Frage. Tozek Joanie, prisjare kam her. لکردیش عالی پرسیاری کم هیا. بوی سرنجی آوانه بن باوردی. شاب عین فراغ. بیت. ببورن من پرسیاری کم هیا تکایا. اس انشالله گنیش نلن هلو شاب عین فراغ بیت.
ايتر با زوري لينا كينو بلام لولاتي المانيا بوي من زور تاكيد كما لا سر بيت ان شو لي كون سوري زور هول ان با تا اوبري ان با بوشي واز اقسب كان اي هاتا هاتت شي خوش ويسان ich habe warte ich habe eine Frage warte pressiere kam her le kati esta dochi esta ege bu barabar du ich hatte eine Frage pressiere kam habu hambu ich habe ich hatte woku ich es ist es war دواتر معنا زور اخواني زور دوباره بيتو نوما فونف داس هات دغاي شتوندن گداورد سي كات جميري پيتشو ون اش بين هالب اخت او ناخ هاوزه گكومن مدير شيف پرسياري كيه بو سي كات جميري پيتشو هالب اخت كات جمير حوتو نيو لم گيشتو تمالوا امه براس دیار بانگی کردوه و توی دی اوار بزانم ها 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 شیف او رگ دا موچاوی شیف سیری کن شکلی اوایا او تا او بانگی کردوه لیا دانیشو دستی گرتو قوری سکیه برسیتی نا خواه به دانیشی زنی یعنی چیه اوا اشابه بیست الف auf den Anruf von Samira gewartet. Tauku Kajmeri Janze Show. Chaure Telefoni Samira Bua. Aschka Kraka Gnahisha. Gewartet, Chaureker. Dann habe ich sie angerufen. Ich tue dir noch Derinane, Zani. Ich tue dir eine Balance und Stipendia. Bamen Boykam. Dann habe ich sie angerufen. باسی انروفن من کرد رابر دو که ابی به ت انگروفن ابا دست هندی ور آوز ایسا فلیمی هندی دست بیاکا ابا دست هندی ور آوز آوز واتا کجا بوا لدر و بو ایش بین اینس بید گی گنگن اما لیرا نایل اله چوما سیسمی نوی نکا بخوه حتما با گریان و بلان باسی نکردو الف او بین ایش این گشلافن بین این او کاجمیر یانزه چوت نو جگا تا یک خیلی نکوتو ای هاوار لو کارساته اون ها با فون هندیس شفز اون سمیرا گت خویمد خوی تلفون و شیف و سمیره بینی و اتفا با سیری کم لبازار بینیم با بیناسم و اوکی باش خوش ویستان ایت تواب بو با فلیمی هندی و رومانتیک اهلی ریا رای گرم ترسم بروم بولا پره چلونو بقلی شیطه لیا اوکی اما وانه امرو بو هوادارم سوتان لیور گرت بیت هول بن امر رستان زور بخوین نو خوش ویسان اگر لیشی تین اگر بیخوین نو مرجنیه یکم جار با آسایی یکم جار اموینه کس نتوانه یکسا بلی حالب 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 چند جاریک زمان راید زیبن زیبن اما خلقی روشلاتی ناوراست دایم پلمانه دایم پلمانه بگینه کتایی کتی بکا وقت بولی لوی بخلاتی نوبلو چاوره مانن و باز این بسرشته کانه من لتجربه خو موکه چندین کورسم کردو لولاتی المانیا دایم بینیو ما خلقی بیگانه واته اما که بیگانه لالمانیا داین بولیان بوا با ما مساکیان و تو او بو نخاو اروین آمان چین
من نمی زوب زنم اکوزاتیف و داتیف چیه واته بلام دوای هموشی پشیمان بود تو که بینیتی در نچو یا بینیتی کشه هی لکوتای کورسکا اینجا ماموساله ایم اوانه من خون به درو دریجی لسرتای کورسا بلام با تن گرنگ نبو ایست پرسیاره کن اینجا دنگ دنگ و کشه و توبه دوباره که تو و ماموسای تو دیسان لأولا و بایا اوی که لو کتبه دن را و کومال کز نوسیویانه که شارزان کومال کسن که اوانه شارزان و شی نه دروس اکن با زمانه که یعن با زمانه که یعن روش با روش دولمن بی لبرلین سالانه و شی نه بفرمی اخریت سر زمانی المانی لفرمانگه لوزارتی که برپرسه لو بواره یا و شی نه لدائی که بید با اوانه ام کتب اوانه ام کتبانه دانن و اوان ازانن ایمه وکو خلکی کی بیگانه چون فری زمانه که یعنی بین بباشی بلا ما وی پلی بو براسی زرر اکات براسی زرر اکات چون من خون بسرم هاتوه منیش آوابوم لبر وی لبر دودلی دل راوکی چی بید با همو زمانه که زوب زانم همو بابتکان همو تیبگم او پلی کردنه و اکات که بخو من بلین امانه هیچ نیه امرو دانیش تو باسی کن بس برواب کن برواب کن او کسی بتوانه آوا امانه تیب گاد بی نوسید او آئینسا کسی که سیک تیب تواو اکا اینجا اگات آستی آئینس آئینس آتسفای بی آئینس ببورن او بی آئینس خوشویستن کسی که کتیبی آئینس آتسفای بی آئینسی تواو کرد لطاقی کرنو آوا بنوسید نمره کامل تواوتی ور اگرید لشخای بنا او بی اینس خوش ویستن بلا مرجنی ایو ایس اوا بنوسن گرنگ اوی لیستو تیبگن که ناش زانن بنوسن قلم و کاغذ اگر لبر یا بنوسن او وکو امانه بنوسن او با نزانی چی نوسر او گرنگ اوی وشکان اشنا ابی بچاوت دست رای بنوسینی زمانه که دست وقتت باش ابه و دواتر وای لیت که تیک ازانی خود رسته انوسی چون که ایمه بونواره کین که به دوباره کردنوه ابید به بشک لکسایتی منو بشک لجستو میشک من که تیک ازانی ایمه اوشته انجام این خوش من نزانین اما چون بو به شکل ایمه اوکی خوش ویستان شونن آبند نوخ اون بیس دی نیکس لکسیون بلیبت ایه آلی گزوند اونت ویزین اونس تشوز